يعني هي جاله برنامج كنيو اناليزا وامكاتتان باش ماوي هجده روجا ما مستيان فرمانبران لباشوري كردستان دستيان بمانگرتن كردوا لپناوي چاكسازي لپناوي موچو لپناوي گورانكاري لسيستمي حكمراني هريمي كردستان وهر وهدا بين كردني موشكانيان ديارا حتى امرو او مانگرتنا بما مستيان وسنور دربو بلام فرمان براني تندروس بكارتي تندروسي وهروها بشكاني ديكا ديننا ومان جرانا ودز بمان جرتنيكي ستاسري دكريا سبينيش لهالبجا سرتاسر دز بمان جرتن دكريا لايكي ديكا او قيرانيكا لا دوانزي تشرين يكما وقلبو وهنك لاينا كانوا كودتا ديبينن هنك ديكا شان وك هنغاوي نايا سياني بارتي ديمقراطي كردستان ديبينن بينا وتقناغي كنيا بلام برسيالك اويا كداخو هيت زمينيك بو چارەسەری و دیالۆگ ماوەتەوە یان پێویست بە قۆناغێکی دیکەی چارەسەری دەکا بەڵام چۆن لە بەرنامەی ئەمڕۆی ئەنالیزدا گفتوگۆ لەسەر ئەوە دەکەین لەگەڵ بەڕێز ڤیان مەجید فەرەج نووسەر و لێککۆڵەر و هەروەها بەڕێگەی تەلەفۆن لە مامۆستایانی مانگرەوە تەلەفۆنمان دەبێت بەڵام سەرەتا با لەم دۆسیێدا بزانین کە مامۆستاکان داواکانیان چییە ئایا مانگرتنەکەیان دەشکێنن ئایا بایکۆت کۆتایی پێدێنن و لەلایەکی دیکەەوە ئەو قەیرانەی کە لە دوای دوانزەی تشرینی یەکەمەوە دەستی پێکرد بەرەو کوێ دەچێ نزیکەی سێ هەفتەیە مامۆستایان دەستیان بە مانگرتن کردووە مامۆستایان ناچنە هۆڵەکانی خوێندن و هاوکات فەرمانبەرانی چەندین دەم و دەستگای حکومیش دەستیان بە مانگرتن کردووە داوای سەرەکی مانگرتوان موچە و چاکسازیە مانگرتنەکان پارێزگای سلێمانی و هەڵەبجا قەزاکانی سەی سادق پێنجوێن شارەزوور و هەورامان و گەرمیان و زۆر جێگەی تری گرتۆتەوە هەرچەند بەڕێوەبەری پەروەردەکانی ئەو پارێزگا و ناوچانە لەگەڵ داوای مامۆستایانن بەڵام چارەسەری لەدەست ئەواندا نییە و ناتوانن بەڵێنەکانیان بەجێبێنن بۆ ئەوەش داوا دەکەن مامۆستایان بچنەوە هۆڵەکانی خوێندن و لەژێر گوشاری حیزبیدا بەڕێوەبەرانی دەیان خوێندنگە لەبەرەوەی کە لەلایەن حیزبەوەدان راون بێگەڕانەوە بۆ ویستی مامۆستایان دەستیان بە پرۆسەی خوێندن کردەوە و ویستیان بایکۆت بە مامۆستایان بشکێنن بەڵام مامۆستایان ڕاتیان کردەوە مامۆستایان ڕادەگەێنن بەهۆی جێبەجێ نەکردنی داواکاریەکانمان کە خۆی لە ئەنجامدانی چاکسازی ڕیشەیی و پێدانی موچەی مانگەکانی ڕابردوودا دەبینێتەوە ئامادە نین بایکۆت بشکێنین جیا لە موچە و چاکسازی مامۆستایان داوای گەڕانەوەی شکۆ بۆ پەروەردە و پرۆسەی خوێندن و کۆتایی هێنان بەو گرژیە سیاسیە دەکەن کە لە هەرێمی کوردستان هەیە وەک دەزانرێ دوازدەی ئەم مانگە کودەتا ئاسا لە پازگەی پردێ لە نێوان هەولێر و کەرکووک ڕێگری لە یوسف محەممەد سەرۆکی پەرلەمان و فراکسیۆنی بزووتنەوەی گۆران لە پەرلەمانی هەرێمی کوردستان کرا بۆ چوونیان بۆ ناو شاری هەولێر پارتی بە پاساوی سوتاندنی بارەگاکانیان لە گەرمیان و قەڵادزێ ئەو هەنگاوینە بەڵام تا ئێستا لێکۆڵینەوەیەکی بێلایەن و ورد لەسەر ئەو ڕووداوانان نەکراوە کە دواتر لە خۆپیشاندان و مانگرتنەکانی گەلدا دووبارە نەبوونەوە دکتۆر یوسف محەممەد لە لێدوانی یەکەمی داوتی ناچینە ژێرباری کودەتا و کارەکانمان دەست پێدەکەینەوە وتیشی ئەو هێزەی لە بازگەی پردێ بوون ئەگەر لە شنگال بواەن تا ئێستا سەدان ژن و منداڵ لای داعش نەدەبوون هەرچەندە لایەنەکانی تر لە دژی ئەو هەنگاوەی پارتین و بە نایاسایی وەسفی دەکەن بەڵام هیچ کامیان ئامادە نین هەڵوێستێکی لێبراوانە نیشان بدەن هەرچی نەچیروان بارزانی لە وتارێکیدا دوای پێنج ڕۆژ لەو هەنگاوە نایاساییەی بەرامبەر گۆڕان وتی ناکرێت ئەو هێز و بەرژەوەندیە سیاسیانە لەبیر بکەین کە بە مەبەستی سوودی کورتخایەنی خۆیان ئاگریان خستە ماڵی هاوبەشمان لە چەند هەفتەی داهاتوودا قۆناغی دووەمی حکوومەت و کارە سەرەکیەکانی دەستنیشان دەکەین هەردوای ئەو وتارەش وتەبێژی حکوومەت سەفین دزەیی وتی ئێران پێی باشە مەسعود بارزانی جارێکی تر وەک سەرۆکی هەرێمی کوردستان بێت هەردوای ئەو وتارەی نەچیروان بارزانی بەرەو ئێران بەڕێکەوت لەلایەکی تر دەستگای ڕاگەیاندنی نێونەتەوەیش ئاماژە بە پەیوەندی قەیرانی ئەم دواییەی هەرێمی کوردستان و هەڵبژاردنەکانی یەکی نۆیەمبری تورکیا دەکەن کانالی بی بی سی لە راپۆرتێکیدا ڕایگەیاند کە مەسعود بارزانی چاوەڕوانی ئەنجامی هەڵبژاردنی تورکیایە و ئەگەر ئەردۆغانی سەرۆک کۆماری تورکیا و حیزبەکەی لەو هەڵبژاردنەدا بتوانن دەنگی کوردەکانی تورکیا بەدەستبێنن ئەوە بارزانی لە پۆستەکەی بەردەوام دەبێت راپۆرتەکە کە بە سەردێری بارزانی باکووری عێراق بەرەو چه ئاراستەیەک دەبات ڕایگەیاند کە چاودێران وای بۆ دەچن ئەگەر ئەردۆغان و ئاکەپە لە هەڵبژاردنی داهاتوودا دەنگی زۆرینە بەدەستبێنن
پیداچه اوار رزگار بون به با برزانی. بلام اگر دوخی اردوغان وک حل بجارنی پیشوتر به اوار دوخی پارتی و برزانی لعستا باشتر نبه. لدواش رو و حوالی دا اجانسی دویچه ویلای آلمانی لراپورتک دا بفراوان باسی لقیرانی امدوائی باشور کردوه که پارتی دیموکراتی کردستان رگری لسروکی پرلمان و وزیرکانی گوران دکات که بچنه هولی رو حکارکشی با کتایی حتنی ولایتی برزانی دا جره توه که میلی حکمرانی و دا سلات خوازی هیا. هزا کردی اکانیش ترسی اویان هیا که درش کرنوی ولایتکی سرطایک به با حکمی خیزانو بنمالی. دویچه ویلا اوی خستوتا رو که ناکوکی اکل لنیوان پارتی دیموکراتی کردستان و پارتکانی دیکی حکومت دوی او قول بووا که دوی 10 سال لحکمی مسعود بارزانی و توابونی اواتا یا استا لسر چونتی حل بجاردنی سروکی هرمو بجهشتنی 10 سال دوی توابونی ماوکی چشه هیا. او آژانس نوسی ویتی سیستمی حکم لناو پارتی دیموکرات سیستمی سروکایتی للاین یک خیزانه و دو بارزانی حکمی هرمی کردستان دکن. راوشکاری راگه اندنی مسعود بارزانیش لچاو پیکوتنک دلگل آژانسکا دانی باو داناوکا لنوزده آبوا ولایتی درش کراوی مسعود بارزانی کتای پیهاتوا. بلام شری داعش دکات پاساوی سرکی منوی بارزانی. بلام هر حل سوراوی کی گوران که بزوتنوکیان لسروکاتی پرلمان و وزیرکانی لکر دور خراونتوا ناکوکی دخاطرو که چون شری داعش دکی لکاتک دا وزیری پیجمرگ لکارکی دور دخریتوا. بله بینرانی هجاب و گفتگو کردن لسر او بابتا برز ویان مجید فرج نوسر و لکوله لسوری و لکلمان دای برز ویان بخیراتن زور سپاس شد برز ویان البته خلق چاورانی چار سری بو لیجن دان دابو دستوری دنوسیوا خلق گوان کربو بو او اندیان باسی سازان کر املان سیاسی لنیو حکومتی بن کفراوان دا بلام لپر و خلق لسر جاده بو داوای موچه کرد خوبشاندن انده کرد منگرتنی انده سپیه کرده بو بلام لدوای دوانزه تشتین یکم و قناقی کنو دستی بکردوا ایو پیناسی او قناقی شونده کن او قناقی که لدوای دوانزه تشتین و دستی بکردوا قناقی که زور جاوازه لوی که لپیش خوی و هبو لبر اوی که استکا دوستی که تنها دوستی لین سیاسی که نیه لحرمی کردستانه تنها دوستی بابلین او پینج حزبانیه که لناو ده سالاتان دوستی که لبین حکومت و جماعه رایه جاران جماور چاوی بریب و دمی حزبکان لبروی اوانی بنوینه دی خوان ازانی بلام امرو که حزبکان فشلی که گورین هینا ولا گیشتن با انجامی که بتوانن نارضایتی کانی خلق پرب کنو چاکسازیک بین اراو که تیعه برجوندی بالای هولاتی تیعه برز راو بیا اوی که ام قناغ جا اکاتا ولا قناغی پیش خوی اوی که استاکت جماور قسکری راستقینی لناو ساحکی لناو گورپانی سیاسی لحریما و تنها روی آرسته بابلین داوا کاریکانیش تنها به تنها لیک لعنتیه بلکو لتوای اولانانه و بانی که لپیشوا خویان به اپوزیسیون دعنا بانش که استل نود صلاتی حکومتی بابلین هلو شوایع ماون توا و بانش که هشت بابلین خویانی لعنت کرد و تو ل هل بعل پسیرای موقفی خویانی هشت. باشه پیش روی بسی اپولین بندیان بکن دخو قیرانه که با قیرانه کی دیکه پرده پوش دکریا یان قیران اساسی که تقویت وان نخیر قیران اساسی که تقویت وان لبروی قیران شتکی تر نیه نه قیرانی که تر پرده باش کنی قیرانی که تر چون که اگر ایم باز لعنتی امنی بکن اگر ما باست کلا پرده باش کردنی ام قیرانی که اصلا نو گروپانی هری ماهی بوی که داعش لعراه هی داعش 2 سال تقریبا لهری می کردستان و سنورکانی هری ماهی اگر باز لقیرانی دستی وردانی نیو دولتی بکن مدرسه هری می کردستان اول میجوی 24 سالی دروز بودی حکومتی هری ما دوسی نیو دولتی کان و کوخویتی دوامی هر تدخلاتیان کردو. اگر باسیج لکیشی عبوری هریمی کردستان بکن، آو قیرانی عبوری لصالی جوزریان ضوا لاریمی کردستان لو روجو و که هولی آو ایرا که برابر با دولتی نواد بوستینو و آوی که خمالی کردنی نوتی کرکوکو نوشه کنی تر بکریتو بهندی تجارت صلاتی حکومتی خمالی لو کاتا و ایم قیرانی عبوری من هیا. بویا آو قیرانی که استال هریمی کردستان هیا کوبندی توابی آوی قیرانو قیرانی تری تایب خدمت گزاری کنی
کپیست هاولاتیان بابلین لحکمت کی خویان دزگیری بکن همی بیه کوکو بتو استکو کوتم هاولاتی خوی رجعات سرجاده لبروی بهیوایی کو بی امیدی کی جوری دوچار هات ولوی که امه زننی انتوانی و بتوانی او جانی که هاولاتی کی کرد نو باشوری کردستان چاوری و کل دسال داری سیاسی بودی بجیب کرد خوانینی باشه خالق امی هات دیت سرجاده دتوانی بدروس کردنی ام قیرانه نوی کل دوای اوی که ایو پی دلان تقینه وی قیرانه لبیر خلق باتوان دخواز سری چکانی او جماوری که رجان دوت سرجاده که جماور رجای سرجاده معنی و ایتر بابلین شتیک دروس بوا لدره وی خواستی حزب سیاسی کانا چون که لپین سالی رابردو ام ببورا لبشتو چوار سالی رابردو جاریک دو حزب سیاسی دوایش سی حزبی تر هاتو نتناو گورا پانکو پینج حزب نیونرایتی خلقیان کردو بلام لئستای لدره وی دسالاتی ام حزب سیاسیانی اوی که لسرجاده چون خلق لبندی حزبی نخوینه تو لوی که چوات سرجاده اما تنها لانگرکانی بابلین گوران نین لبر روی سرکی پارلمان که این که لوانا نر روا تو و مالوا. اما تنها مثلا لنجر کانی کاملی اسلامی نیم یعنی گرتو اسلامی یعنی یکی تیب تنها تناند خلقانی که لوانیا انتمای کی به جوری لجور کان به هزا کانی تری ناو صاحی هری میشه به بالام بر کاملی پرسی دصلاتی سیاسی که استعکا لک همو کنو کل بری کی پایتخت و بابلین شاری دو هکوزا خویا خوی ملازدا و آوانیش مثلا بجوری لجور کان خور هولاتی شاروانی سلیمانی و پارسگی هلب جنین آوانی که بعد از قیرانی نبودی موچا و بیکار بایو بی آویو خرابی ریگو بانه کانو مثلا خرابی امنی و دستی وردانی نیو دولتی و بردومان کردنی سنور کان من للاین هیز نیو دولتی کانو هیز دراوسی کانو پیوی انالین هولاتی کی هولیرش پیوی انالین هولاتی کی زخوش پیوی انالینی حالاتی که دوکیش حالاتی که سوران و رواندوز و دیانش پیوی انالینی بایه ام قیرانه قیرانه که گشگیره لحرمی کردستانه همو دانشتوانی حرمی کردستانی گرتو تو هندی بابلین بحکمی ازادی زیاد رکه که هی هندی لبروی چاوی قایم تر لوانی تر و چاو نترستره هاتو تسجاده ام بردوامی ام مسئله من دلیم اگر بیتو رگه لرگه کن ببوره کنترول نکره لیند سالات سیاسی و ممکنه زور با اگر بابلین برچاوی ابینم که لاچن روشی این دیانه و چکانی جد سالاتی پرتیش بگریه توا باشه اما چه روان کریا بو اوی که دوانزه من گرویده؟ ما بستد لنر نوی سروکی پرلمان بله اوی که رویده و بیکاری گر کردنی وقت لسرکار لبردنی سروکی هرمی سروکی پرلمانی کردستان و هر وحد در کردنی وزیر کن چه روان کریا بو؟ ازانی خاتو نجیبا لحیزی که بتوانیت مثلا دبابی دوشمن بهینه دبابی بکشه کنی انفالو هلاب جو کیمیا برن کردنی هلاب جو کشتنی 8000 انفالی برزانی و مثلا قتل عام کردنی او همو نوی کرد مثلا بکات چاوری او بکی یا خود چاوروان کراو بیه که دبابا کنی او هیزه بهینه تسر پرلمانی کردستان نبی سالی رابردو یا لنوست سالی رابردو چاوری اوی لیه کری لما زیادتریش بکا من بخوم لید ناشارم و چاوری او مکر که جندرمی ترک بینه با سر پرلمان خوم چاوری او مکر چون که هرشکانی قایده سیاسی او هیزه با آراسته اوی عبو سیبک یکی تری آب درست دکره توا که اما با خویی که کل ناشرین ترین لها رشکان چون که هیست هیه هم یجار دوچاری لحندی حالتا دوچاری خیانتی نشتیمانی ابی بلام دوائی دوائی لیبردن لجماعه را که خوی دانشتان باشه البته دوائی چوار پینز روش لوا سروکی حکومت لیدوانی که دا پیامی که ویدیویی دا تو چی تیگیشتی لو پیام آیا چه رو رباز یا نقشه که چهار سری تیا بو؟ نخیر اوا تنها چهاره کردنی از منکانی دروی یا خود اوشتانی که او دوسیانی که لدروی ولات لدروی هریمی کردستان رو ایابون مونه لترکیه رو ایا چاروانی کی بی سودای انجامی حلبجات نکانی ترکیه بو اوی بزانن لترکیه چی رو ایا اگر بیتو لا برجوندی اک پارتیا قناغه که کتایی بی بیتو حلبجات نکان کتایی بی بی باشه اما بو چی ببسیت او بیه که ایا بون مونه براستی هم روشنامه وانه ترکیه کن بخوشن اما جای پیده کن بون مونه روشنامه کنی سر به اک پارتی بونمونه روزنامه صبح زور زور بکراوی نوسرکان یعنی نوسری گوش نوسرکان یعنی اما جبو دکن که دبی ایدی حکمتی آکپا خودی بزوت نوی گوران بگیرت روژه بی خوی و راوسته لسر بکا بناو دلیه ولی همان که داب باز لو اتفاقی دکات که بو ماوی 50 سال لسر مسئله پترول کراوا و امریکا باسی دکات دلیه اتفاقی نیوان کردو ترکا
اتفاقی که با چارسری و با زمین سازی با هاوپیمانی نیوان کرد و ترک خودی هر دو گلا اما با بسرت اوباما و آیا لبروی راگیاندین یا دولتی جامعیان پی کردوا؟ دی جاره من پیش مشتیق اما ملاحظه یک لسر اوبام اما اتفاقی بین کرد و ترک نیا اما اتفاقی بین بنمالی که کردستانو هزیکی سیاسی ترکیه ال راستیا، اگه با امر ول حکمایه ممکنه اوی کبینی ما دو مانگل موبیج ممکنه سبین نتوانی حکمتی که ائتلافی دروس بکات، تنانت همان کیشی مانگیشش دوباره بیت ول هال بشار نکنه که نتوانی او حکمتی که خوی مبستیتی به یک حزب دروس بکا پی نکریتو حکمتی ائتلافیج نگات نتیجه گل وی که جه پو مثلا هدف پس نپالی و با دروس کنی حکمت عالم حالت قیرانی کی سیاسی تری اگری کی جوره هی که دوچاری ترکیه ببیت و برو پرتوازبون و برو شواني ساحي سياسي لتركيا الروبا بويا اما اتفاقي بين دو هزي سياسية كالسنور بندين يودولتيان تيا براندوا بو اوي كبتوانن برجوان دي كان يخوان لتشوارشيوي او اتفاقيا باريز راوب كانوا لهيج هزي كي سياسي وهيج دولتي كي شاروينيا واك اتفاقيا كي بنجا صالي لسا بروجي نوت بتايبتي بو هريمي كالجير تصلاتي تاقير كاريا هتا وكو استا قواريكي سياسي نمشا اوتونومي دروس كردوا بلامسي بارتشدماو لسي دولتي تراكا اگری او هی لبیصالی آینده، لپانزصالی آینده، لربع قرنی آینده که دولتی که کردستانی دروز ببینه به معنای دولتی جوری کردستان باشه تو چون وکو هرمی که بچکول خود تخیت جیر بر تقای قصایی که آوا جورینی و دولتی او لوی کامل بندو شروطی جورینی و دولتی لسر خود دروز تکی ل اتفاقی که آبوریا که اگری اویه سبینی رشکی یا خود درچی که آمید بود دروز بیل لروش آوا و ببی اویه هیچ بعد جو خراجی بیل لسرین و تکی خود با آسانی بگینی تصد دریاو بازرگانی شیپی او بکی تو هر دو نتوی کرد ل روش آوا و ل باشوریش استفاده لی بکاتو ببیتا چون الله استرچاویه کیش با کردکانی با کور و روش حالاتیش که استفاده لیب کن روی نتایج. بله بو ام هم چهاروانیه ل او هل بجارنی با کوری کردستان و ترکیه. لبر اوی بر جوان دکان تک آلاون بیک و ام بر جوان دیانا و اخوازی که همو دوستی باشور دوستی سیاسی باشور چهاری باکور انجام کنی باکوری کردستان و ترکیه بکابو آویکا لدواجرا پرسی سیاسی لهریم او ببسته تو ببیوا چونکه پرسی سیاسی لهریم استکا بالا دستی که اگر تو با یک هزی سیاسی که لتوانایه هی ببی اوی هیچ خنوی کی یاسایی و شرعی بکاد یا خود هیچ مبستی بیاد که حسابی با شرعیت و حساب که لهریم کردستانه زور به آسانی اتوانی پارلمان حلوشینه تو که هیچ هزی سیاسی لهیت سیستمی که دنیا نتوانی پارلمان حلوشینه تو ناشتوانی تنانت توقیفی شیب که بلام اتوانی خوی بکشی تو بوا مثلا شکستی پرلمانی دروس بکا که هزا که خوی بکشی تو نگ به هزی که تر بله تو ابی مثلا سلوکا کل توی تو ابی نمینید باشه البته با پی او اتفاقی که لسی حزیران 2013 لنیوانی که نیشتیمانی و پارتی دیمکراتی کردستان سلوکایتی هریم کردستان با دو سالی دیگه دریش کرایه و لنوزده آبی شو دیسان که تبوشایی و به پی یاسر ردز با سلوکی پرلمان کرده ولی سلوکی پرلمان استا لکار خراوا و بریاری کی نیاسه یعنی پارت دیمکراتی کردستان خراوا تا دروی بازنی سیاسی و داخو ام حکمت هیچ شرعیتی کی ماوا استا اگر لروی یاسایی و سیدی بکن، طبعا این دستور من نیه تابلین لروی دستوری ها، بلا هم لروی یاسایی و سیدی وقت سیاسی هرمی کردستان بکن، هرمی که با شایی که گوری یاسایی و اداری که دروز بوا لبر اوی یکمین یا سروکی هرمی که شرعیتی نماوا و هیچ یاسایی کش پال پشت و سپونسر نیه بو اوی که ام سروکی هرمی دریش ماوا که بود دریش بکره توا دو هم پرلمان پک خراوه لبر اوی به هزی که سیاسی و تراوه سروکا کلتو و بوینی سروکایتی پرلمان بکا حتی او کاتی کسروکی که پرلمان هل ابجیریت ام پرلمان بکوتیا حکومتی هرمی کردستان چوار وزیری لیک راو تدرو که هیت دقیقی یاسایی من نیه لناو هرمی کردستان بتوان لسر به هزی که سیاسی بلیه که با ایتلاف یک حکومت که دروس کراو که پیو تراو حکومتی بین کفراوان ام چوار وزیری بکا تدرو لیک حالتا ام اتوانی بکا کسروکی حکومت خوی دز لکار بکشتو که بینه که هل وشینه توا ببورا با اقصه کانم تاوکم اگر ام حکومت هل وشایا و لم حالتیا ابی کابینه کی نوی وزاری دروس بکری لریگی کی او ام کابینه وزاری دروس تکری لویکا یا او تا پرلمان شرعیتی تواوتی چون که سروکاتی هریم نماوا
ابي شرعيتي تواوتي بيري ببرلمان او كات هر بين شيز السياسه كبا غوراني شو بجداري بكن لو دوسيه او شرعيه بن بو حكومتها كان من قمان هي لوي كغوران شرعيتي باتي بلا ملواني الى انا كانت اقر هم يعني اتفاق كان بو اويكا جريفتي السياسي وابو شاي يا سعيد روزنبي لهريما دنجي بني اما خالي كما خالي دوم اويا ك سروكي برلمان ما وكي بودريش بكري تو وكو سروكاتي ولا انا كانت بابشتي برلمان بكن يعني معناي و بابشتي غوران كان لم حالتها دي سنة وبوشاية كتير سياسي دروس تبيه كحكومة بيقنايات بويا أما تنها ليك حالتها أجل أم تشوار ببورة أم تشوار لانا كإستاكا سيانيا حالي خوانيا هل بساردو ويكيش كراوة دروا أم تشوار بيكو اتفاق بكن حكومتي لدروي بارتي دروس بكن باشا أماش أجل يكا باشا بوچوني جاواسي البتا بانقوازي شيء بوچار السري خودي بوخوي بزوتنوي قرانش كلا دروي خلا دروي أو بروسيوا برياري بارتي کوبنوی انکرت اگر پتان باش به امه هم کوبن انجام کوبنوکی اوان به کورتی و هم بوچونی لانی دیکه هي سبارد بو بابتا سی او دوسیه دکینو پاشان دگرن و قصی زیات ویل سدکین دوای دور خصنوی سروکی پارلمان دکتر یوسف محمد وزیرکانی گوران به بریاری پارتی دموکراتی کردستان جواتی نشتمانی بزوتنوی گوران رایگان که او هنگاوی پارتی به کودتایی که چکداری دش به شرعیتی دمو دزگاه هلبجر دراوکانی خلکی کردستانو پک خصنی پروسی سیاسی و سپندنی ارادهی تاک حزبو تاک کسا بسر ارادهی تک رای هاو نشتمانیانی هرمی کردستان دزانیو جخد لسر چار سر کردنی دست بجیو خیرائی بیموچهی، بیکاری، کوچی گنجان، نارضایی لحرش کردن سر و سوتندنی بارگای حزب حکومیکان در دبره. پیوایه لنوزده آبی 2015 و سروکی هرم شرعیت یاسایی لدست داو دبه بر ریکاری یاسایی لچوارچوی پرلمانی هرمی کردستان دا باور به چار سر کردنی او کشه بینه. هرچی کنگره نتوی کردستانیش نگرانی خوی با او بارو داخل باشور در دبرو داواده کد، پرسه سیاسی کن و دسالات لحرم دبه به یاسا چار سر بکرنو لسر همو استکانی دسالات دا یاسا سرور بیتو کلتوری رادس کردنی دسالات کن به پی پرنسیپ کنی دموکراسی پی رو بکره. خو پیشندن و نارضایی در برینی کمالانی خلق به همو چینو توی جکه و با دستبر کردنی مافکانیان مافکی سرطایی دموکراتیانه یانو دبه للاین دستگاکانی دستالاتو و ولان بدریتو نابه به تندو تیجی و به کارهنانی چک سر کتو دم کت بکرین داوال پولیس آسایشو همو هزا چک دارکانی هرم دکین به برپرسیارتی و معمله لگل خو پیشندرم بکن سرو مالو ملکی خلکو گشتی بپارزنو پناه نبنه به کارهنانی تندو تیجی و چک به کارهنان داوال حکومتی هرمیش دکا هول بدره بزوترین کاد موچه فرمانبران و کارمندان و خلکی بدره با هور کردن و تشنه نکردنی زیادری او برگرژیانی که لآرادن بانگی دزگاکانی راگاندنی حزبی و اهلی کندکین به ارکی روشنموانی راستقینه یان راستگویانه و هستیاران مامالب کن داوال حکومت و لاینه دستالات دارکانی هرم دکین که به نیازی چار سر کردنی چشکن گران بدوای هوکارکانی ام دوخه برابردوی دستالات دارتی خویانده بچنوا کاری جدی بکره با دامزرندنی سیستمی که دموکراتی و داد پروری لهرم داو و کنگره نتوی کردستان آماده این هاوکار و یارمتی دربین اندامی کنسی برای برایتی کجک سبری اوک خیرانی باشوری کردستانی و کو انجامی سیاستی نادموکراتی و به یاسایی نرخاندووتی لباشور پره به دموکراسی و یاسان ندرانو هندگ لحزبو بنمالکان به شوه یک دولمند بونو للایکی دیکا و گل فقیرن استن کردنی سروکی پارلمان یوسف محمد قبول نکره چون که سروکی پارلمان حل بجردراوه اما باور دکین که او چشه یا به دموکراتی کردنی سیاست گفتگو کردن و یاسا چار سر دکره اما داوای دانوسان لنوان لاینکان دادکینو آماده این هاو کاریب کین هاو سروکایتی تفگری آزادی کمالگای کردستان اجراگیان سیستمی هرمی باشوری کردستان به بومبس گیوه تنیارگ چاره اوه یکه هنگابی ریشهی حل بجیره یعنیش اوه دست لکر بچشنوه تفگری آزادی پشجیری لسر حلدانی کمالانی خلکی باشوری کردستان دکاو داوال گلیش دکات خویان برای خستن بکنو وشیارانه تر برو میکانیزمی چاره سری دموکراتی پرسکانی باشوری کردستان بچن
بله برزبیان چند روزه که دیگه چهارمانی آورد که یک دست به قناغی کنید دامزندی حکمت که دیگه بکریه براسی چنگ او حکمت دتوانی شرعیتی هبی و گل چنگ دتوانی متمنی پیبکه و است متمن ما ولی نیوان حاولاتیان ولی نیوان آورد صلاتی که است هیا نجیب خان خوشت که ل بابلین لسران سری اوی کپیه و تزنانی ولی زن است سیاسی کن کوکن لسریل وی که هر شتی بته بیکی تا سیستم پیوست با وی که به چوار لبندیات یا پر ببین تا کو بتوانی او سیستم دریج پیاده نی متمنه کنی جماعه خوی بیا تو نتوانی با حکومت یک بلای شرعی اگر هاتو مثلا بم چوار پیوریات یا خود راست رو یا بلم نتوانی با حکومت یک بلای بوت دامز را و با مؤسسه یکی سیاسی بلای بوت دامز را و اگر بم چوار پیوریان را چین او چوار پیوریان؟ او چوار پیوریان لسیستم جیهانی کانا کباسی لیوا کری یکمینیان اوی تاچن یک اوی جناب کرتا پرسیاری با من تاچن یک جماور متمانه بم سیستم اکات اما خالی یکم یعنی کل دوایی اگر بوار هبی قصیه که زیادتر بله. سرکم خالی دو همیان پیوندی با هی آیا تا چنک دست او دست کردنی دست صلات لو سیستمه یا رؤیت خالی سی همین یعنی لنیوان هل بجردنی با هل بجردنی که تر چنک جگور که بدنگ کان رؤیت با ای بتوانی جگیری دروس بکی لنا او سیستمه یا و خالی چوارمینیش یعنی سربخوی و اوتونومی ام سیستمه تا چنکا اوی که استان لهرمی کردستان با تقیران جگل خالی جوازی نوان دنگا کانی بینی هلب جاردنی با هلب جاردنی که تر سیانه که تری هر سیکی فراخی هیا هر سیکی با بوشایی ناواتوا چون که لماوی 23 سالی رابردو که حکومتی هرمی کردستان لا هجده پینجی سالی 1992 دامز راوا حتا وکو امرو نیتوانی و سر بخوی و اوتونومی سیاسی بخوی دستبر بکا ببردوامی لنیوان ایران و توران یعنی ایران و ترکیه یاری کردوا و هندی جاریش حکومتی ناوندی او سردما تدخلی کردوا بله دورتر بروین هي زنی و دولتی کانیش کاری گریان هبوا با هوی کومل پروژه عبوری و سیاسی و سیکوریتی و خالی دو همیان پیوندی بشرعیت و هي ام هي زاني كبيكينري حكومة ببردواني كاري كان كردوها كا لدوسي أبوريا لدوسي چارا سر نکردنی گندلیا لدوسی به حزبی کردنی مؤسساتی حکومیه لدوسی به حزبی کردنی دادگاو پلبندی دادوری کنه لدوسی دامزراندن و پلبندی اداری کنه که همو مؤسسات کن به تسکی حزبی چونه تا او شوینانه یا او کسانی که حصور نری او دامزراوانه بون به تسکی حزب روش چونه تا او شوینانه لدوسی یک نگردنوی اداری پیشمرگو درست کردنی میلیشیا داویلی بردن کم مبستم لپیش مرگی بلام لچوارچوی پیش مرگی میلیشی حزبی دروس کرا بولا قوناغی کو استکا به هیز پیش مرگی هفته و هشته که لراستی امانه همی پیش مرگی نشتیمانی نو پیوسته و کو هیزی که یک گرتو کاریان نگل بکریا لسر بکریا اما همی بیک و بوته هو کاریک بو اوی که لپال اوی که نظام که نبوته نظامی که مؤسسی شرعیتی که تاراده که هیچگار فشل اتوانم بلیم نیتی لن او جمعه ورم باشا یسی خلق لوانه تیوریسیان کن سیاسی کن اوانه ما مستایزان کن امانه ان بلاو گورده کاری باشا حتی یاسایی کن پرلمان تارکن خویان اندامی مکتب سیاسی کنی پرت کن بلام خلق پرسیاری که هی علی لنیوان او همو داهاتی پترولا ولنیوان او بی موچه منا اما پارادوکس نیا خلق پرسیاری او دکا دا خو پارادوکس نیا اما اما اگر پارادوکس نبی خلق نه چه تسرجاده کن خلق بو اچه تسرجاده کن سیری که گرفته کی گوره لحرمی کردستانه هی نداد پروری بابلین دوش کرنی سروت و سامانی گشتیا استا که بو انمونا لولاتا که تویا که ایم ام برنامه ایتیا اکه این لنیوان ما مستایی که سرطایی و ما مستایی که دواناندی و ما مستایی که زنکویا بری که بو انمونا لصایا پینج لصایا ده زور زور بروین لسه یا پانزه جوازی موچه هیا ایش پیوندی به سالانی خزمت و هیا پیوندی به اکسپیرینس و لیهات و زمانوانی و هیا پیوندی به شهادکان و هیا که بدستی انهی ناوا ام لسه یا ده لسه یا پانزه یا گرفت بونمونه لچینی ما مستایانا اچی تسر چینکانی تری پرلمنتاریک بونمونه پرلمنتاریک که تیه چوار ساله چه وظیفه خوی که به 3000 به 4000 یورو موچه که هیدید وی او اگر تو اصر وظیفه کنه که خوی بلام ایما اگر سیدی بکین چوار خولی پرلمانی من بونمونه انجام ماو همو خولی اکسا و پینج کسی اصلا و یانزا کسی تیه ابوا اما هموی تقاوت کرا و ازده 400 اندام پرلمان 420 اندام پرلمانی متقاعد ته هد یکان بس 4000 دلار نزیکی لوانی 200 سیاست 400 وزیر و وکیل وزیر و فرمانده و
بابلین مدیر عام و بروبری گشتیت هەیە کە ئەمانە هەر هەموویان پلەبەندی وەزیفی باڵان و بە مووچەیەکی خەیاڵی تەقاوت کراون. لە کاتێکا تۆ پێویستەکە کە ئەم گاپە ئابوریە، ئەم گاپە مووچەیە لە نێوان فەرمانبەرانی چینی خواری خوارەوە لەگەڵ فەرمانبەری چینی سەرەوە کە هەڵسوڕێنەری دامودەستگاکانی حکومەتە کەم بکەیتەوە ئەوەی کە هاوڵاتی هەست بە دادی کۆمەڵایەتی بکات لە وڵاتەکەی خۆیان. من مامۆستای زانکۆم مووچەکەم بۆ نمونە ملیۆنێک و 600 هەزارە کە بە پلەی دکتۆر راو بە 18 ساڵ خزمەتەوە بە نمونە. مامۆستایەکی سەرەتایی کاتێککە تەخەڕوجەکات 10 ساڵ خزمەتەکات سەیرەکەی مووچەکەی بە حەلا حەلا ئەگاتە 600 هەزار. منطقیت یانە من 800-900 هەزار لەوم زیاتر هەبێ. ئەمە طبعا لە کاتێکە ئەبێهی ئەو بەرز بکرێتەوە بۆ ئاستی من. لە ڕاستی ئەم پرسیارە زۆر زۆرەکەیە. ئەگەر مامۆستاکان فەرمانبەرەکان موچەی خۆیان وەرگرن دەچنە ماڵەوە و دەست بە ئەو پرۆسەیت تەواو بێتە گوڵ و گوڵستان. نەجیبە خان، خۆ پرسەکە تەنها پرسی موچە نییە لە هەرێمی کوردستانە. پرسیارەکەم ئەوەیە، ئایا پرسەکە هەر موچەیە؟ نەخێر، پرسەکە هەر پرسی موچە نییە. تۆ بیر بکەرەوە مامۆستایەکدا ئەنیشە دەفتەری تەلەبە سەحەکا لە پڕ کارەبا ئەبڕێە. دکتۆرێک لە خەستەخانەیەکی ئەهلی یا خەستەخانەیەکی حکومییە کارەکە لە پڕێکە ئەبێ بڕوات دقیقە دوو دقیقە بەسەر نەخۆشەکەی ئەوانەیە چینج ئۆڤەرێک هەبێت کارەباکەی بگۆڕێت. مەسەلەن حاڵەتی گێتە پێشەوە سکریپتێکی پێویستە پیشانی کۆنفرانسێکی بی لە پڕێکە کارەبا شۆکەکات و ئەبێدانیشی مۆلیدەیەکی بۆدا. ئەمە یەکێکە لە گرفتە هەرە گەورەکانی هەرێمی کوردستان، نەبوونی خزمەتگوزاریەکانە. ماوەیەک لەمەو پێش گەورەترین گرفتی شۆفێرەکان کە لە هەموو تۆڕە کۆمەڵایەتیەکانە قسەی لەسەرەکە مەسەلەی فیتپامپ بوو. یعنی ئەوە یەکێکە لە شتەکان کە دەیان کاریکاتێر و سەدان کۆمێنتی ناجایزیش بۆ دروستکەرانی گرفتی بەنزین لە هەرێمی کوردستانە ڕۆیشت بەهۆی ئەم حاڵەتەوە. یعنی تۆ هەرێمێکت هەیە، هەرێمێکی نەوتیە، سرمایەیەکی گەورەی سروشتی خوا یاویتێتیە. بۆ نایت ئەم سرمایە لە خزمەتی هاوڵاتیەکانی خۆتا بەکاربهێنیت؟ چما خێرا چینێکی ئەڵقەی سەری سەرەوەی حزبەکان و بنەماڵەکان بەکاری ئێن و چینی هاوڵاتیش بەو ڕۆژگارە ئەوە نزیکی 15-16 وە جەناب دەڵێ 18 ڕۆژە هاوڵاتی لەسەر جادەیە، بەڵام تۆ ئاوڕێکی جددیان لێ ناییتەوە. من لە شوێنی خۆزگا ئێستا منیش لە هەرێمی کوردستانە بوومە. ئەمە نابێتە مای ئەوەندەی کە رادیکال بوونی ئەو خۆپشاندانانە. هیوادارم کە ئەوان پلەیەکی ئەوەندە بابلین رادیکالی بڕۆن کە ئامادەییان تیاێ ئەگەر دوو مانگی تریش ڕێپێوانەکانیان بەردەوام بکەن، بەردەوام بن، تاکو بە تەواوەتی پیشانی بن ئەمجارە ئیرادەی خەڵک، ئیرادەی مووچەخۆری ئەو هەرێمە، ئیرادەی هاوڵاتی، نەک تەنها مامۆستایان، پێویستە فەرمانبەرانی تریش بەشێکن لەو هەرێمە. هەموو گرفتەکان تەنها مامۆستانیە، هاوڵاتی ئاسایی خوێندکار هەموومان بەیەکەوەین لەناو ئەو پاپۆرەی. بازانی هەروە دەمێنێتەوە بەڕێز مامۆستا لوقمان حەسەن کە بۆ خۆی مامۆستایەکی مانگرە ڕۆژانە لە ماوەی ئەو 18 ڕۆژەی ڕابردوو لە سەر جادە بووە. ئێستا لە سەهێڵی تەلەفۆن لەگەڵمانایە. بەڕێز مامۆستا لوقمان، ئەم کاتت باش. ئەم کات و هەموو کاتێکی ئێوە و بینەرانی بەڕێزتان باش. بەڕێز مامۆستا لوقمان، ئێوە بە چ دروشمێک و بە چ داوایەک دەستتان پێکرد ئێستا لە چ قۆناغێکدان هەتا ئێستا لە ماوەی ئەو 18 ڕۆژەی ڕابردوودا وەڵامی داواکارەکانتان دراوەتەوە و داوا سەرێکیەکانتان چین؟ هەروەک بەڕێزت ئاماژە پێدا لە ڕۆژی یەکیتەوە هەتاوەکو ئەمڕۆ کەوە کاتە ماوەی 19 ڕۆژی ڕێکە ئێمە دەستمان بە گرتبوونەوە کردێتەوە لە بەردەم بەڕێوەبەرێتی پەروەردەی سلێمانی و هەردوو شەقامەکەمان گرتووە. ئاستەنگی زۆرمان بۆ دروست کراوە. ئێمە لەبەرەوەی مووچەی مانگی 7 و 8 و 9مان وەرنەگرت بوو، داوای مووچەکانی مانگی 7 و 8 و 9مان کرد. ئەوە بوو لە دوای نزیکەی دوو هەفتە مووچەی مانگی 7یان پێداین. بەڵام ئێستا بەیانی دوو بەیانی وادەی دابەشکردنی مووچەی مانگی دەیە کە واتە دیسانەوە حکوومەت 3 مانگی ئێمە قەرزدارە بێ. ئەو بانگەوازی ئێمە کە کردمان هەتا وەکو ئێستای لەگەڵا بێت لەماوەی ئەم 19 ڕۆژەدا هیچ وەڵامێکی ئەرێنیان نەداوینەتەوە و هیچ بەرپرسێک نەچۆتە ژێرباری ئەوەی کە وەڵامێکی پێبێت بۆ ئەو بارودۆخەی کە لە باشووری کوردستان خۆڵکێندراوە، ئەو جێژاوەی کە دروست کراوە و تێیکەوتون. خۆشیان ناتوانن لەو جێژاوە دەرچن و لێی دەرباز بن. باشە، بەڕێز مامۆستا لوقمان، ئایا داواکاریان هەیە بە تایبەتی بەڕێوەبەرانی پەروەردە داوایان لە ئێوەوە کرد؟ تەنانەت وتیان لە بن گوشاری حزبیە داواتان لێکراوە کە کۆتایی بە ئەم بایکۆتە بێن و بگەڕێنەوە هۆڵەکانی خوێندن. وەڵامی ئێوە چی بووە بۆ ئەوە؟ داخۆ یەکگرتوویەک هەیە لە نێوان مامۆستایان خۆیان داوە لە نێوان فەرمانبەران و مامۆستایان کارمەندانی دیکە کە تا وەڵامدانەوەی داواکارەکانتان ئێوە بەردەوام دەبن؟ زۆر بەداخەوە، زۆر زۆر بەداخەوە ئەو قسەیە ئەکەم.
لباشوری کردستان تواوی چین و توێژەکان بە مامۆستایانی بەڕێزیشەوە لە ماوەی ئەم 24 ساڵەدا حزبەکان بە جۆرێک پۆلێنیان کردن بە جۆرێک وابەستەیان کردن بە خۆیانەوە بە هیچ جۆرێک یەکگرتوویی نابینی بە زۆر مامۆستا دوانیوێتی ئەو گرتبوونەوەی دروست بکات حزبی دەسەڵات بە هەموو شێوەیەک کاری لەسەر کردووە لە ڕێگای بەڕێوەبەرەکانەوە بەڕێوەبەرەکان ئێمە ئەزانین هەموویان حزبین و لێرە ئەوانەی کە بەڕێوەبەرن زۆرینەیان یەکێتین لە دوای دروستبوونی گۆڕانەوە هەندێکیان گۆڕانن و لەژێر دەسەڵاتی زۆنی زەرد هەموویان زارتین لەبەرەوە خەڵکیان چاوترسیان کردووە مامۆستایانیان بە زۆرێک ترساندووە مامۆستا ئازادی ئەوەی نەبووە بێتە سەر شەقام بەڵام لەم ماوەی 1990 ڕۆژەدا بەڕێوەبەرەکان خۆشیان هاتن زۆرینەیان بە ناچاری هاتنە ڕیزی خۆپیشاندەرانەوە بەڵام بە پلانێکی زۆر ناخۆش زۆر خراپ ئەوە بوو خۆیان کرد باویستیان خۆیان بکەن بە خاوەنی خۆپیشاندانەکە و پێرێ لە کۆبوونەوەیەکدا بڕیاری ئەوەیاندا کە دوێنێ ببورە بڕیاری ئەوەیاندا کە کۆتایی بە خۆپیشاندانەکان دێنین و دەچینەوە هۆڵەکانی خوێندن بەبێ ئەوەی هیچ بەداواکاریەکان جێبەجێکرابێت ئەوە بوو ئێمەش ڕوونکردنەوەی پێویستماندا و مامۆستایانی ناڕازی ئەوەمان ڕاست کردەوە بۆ تەواوی خەڵکی کوردستان کە ئەوان نوێنەری ئێمە نین بەڵکو مامۆستایانی ناڕازی بۆخۆیان لەسەر شەقامن و ئەمڕۆ بەڵێ کۆبوونەوە درێژەی هەبوو لە هەمان شوێن بەڵام ئاستەنگیان بۆ دروستکردین نەیان هێشت شەقامەکان بگرین و ڕۆژانی ڕابردوو بەڵام ئێمە هەر کردبوونەوەی خۆمان کرد و پەیامی خۆمانماندا نەیان هێشت هیچ کەناڵێکی ڕاگەیاندنیش ڕووماڵی کردبوونەوەکەی ئێمە بکاتم بۆ ئێوە ئەگەر کەناڵەکانی ڕاگەیاندن نەهاتوون ئێوە نەتانتوانی بە شێوازی دیکە دەنگی خۆتان بگێنن لەبەر ئەوەی ئێستا بە تەنیا کەناڵە لە هەموو دنیایە ئەمریکان کرستەکانی پەیوەندی ئەوەندە زۆر بووە تەنیا کەناڵەکانی ڕاگەیاندن داخۆ سنووردارە بەوەی کە ئێوە دەنگی خۆتان بگێنە جێگەی دیکە بگێنە جیهان بەڕێزم لە تۆڕەکانی هەوا تۆڕە هەواڵیەکانی سۆشیال میدیا ئەگەر لە فەیسبوک و لە شوێنەکان تەماشا بکەیت چونکە ئێمە پەیجیشمان هەیە دوو پەیجمان هەیە پەیجیشان بە ناوی مامۆستایانی ناڕازی پەیجێکی تریشان بە ناوی گروپی داکۆچی لە داخوازیەکانی پەروەردە ئێمە لە ڕێگای ئەو دوو پەیجەوە زۆرترین وێنە و گردە ڤیدیۆیەکانمان بڵاو کردۆتەوە نەخێر ئێمە نەوەستاوین بەچی خۆمانمان نەخستووە و ئێمە بەردەوام بین لەسەر پێشکەشکردنی داواکاریەکانمان بەداخەوە هەرێمی کوردستان لە دوای ئەو هەموو خەباتە لە دوای ئەو هەموو شوێنە ڕژاوای کە گەلی کورد خەباتی بۆ کردو ئێستا وای لێبێت دەسەڵات تەنانەت نەهێڵێت کەناڵێکی ڕاگەیاندن ڕووماڵی خۆپیشاندانێکی یاسایی و دیموکراتی و پیشەیی مامۆستایان بکات کە مامۆستایان هەمیشە ئەبوو لە پێشەنگی ئاواتەکانی ئەوان بواە کە خزمەتی پێ بکەن نەک بیچەوسێننەوە بە کۆی لێ بکەن بەڵێ باشە بەڕێز مامۆستا لوقمان حەسەن زۆر زۆر سوپاس بۆ بەشداریکردنتان ئەو کاتتان باش بەڵێ ئەمە ڕەوشی مانگرتنەکانە کە مامۆستایان و فەرمانبەران ڕژاونەتە سەر جادەکان و داوای مافی خۆیان دەکەن بەڕێز ڤیان ئەو پێتان وایە کەم دۆخە بەو شێوەیە ئەبوو بەو حاڵێکی ئێستا هەیە بەردەوام ببێ و مانگرتنەکان تەنیا بەوە سنووردار دەبێ ئایا ئەو پرسیاری کە من کردم بەڕاستی ئەمە تەشەنە ناکە بۆ ئەوەی ڕادیکالتر ببێ کاتێکە وەڵام نەدرێنەوە بەدڵنیاییەوە کاتێک کە بانقەکان پارەیان تیانەبێ حکومت ناتوانێت موچی سێمان وەکو جەنابی مامۆستا لوقمان وتی ئەوان مانگی حوتیانیانە بەڵام ئەو ئەمڕۆ بیستی مانگە بەیانی بیستی مانگە ینی بەو شێوەیەش بێت بە بەردەوامی حکومەت سێمانگی ئەگەر شتەکە بچووکیش بکەینەوە تەنها لە مەسەلەی موچەی مامۆستایان و فەرمانبەرانە بەردەوام حکوومەت سێ موچەی فەرمانبەران موچەخۆرانی لایە بۆیە خەڵک تا دێت لە سەرجادەکان زیاتر ئەوەستێت و سبینێکی نتوێژەکانی تری ژەگرێتەوە و بەڕاستی من بۆ خۆم خواستی ئەوم هەیە و ئەشمەوێ لە ڕێگەی ئەم کەناڵەوەی برنامەکەی جەنابتەوە ئەو ئاراستەی تەواوی موچەخۆران و هاوڵاتیانی هەرێم بکەم کە تەنها لە مەسەلەی موچەی شتەکە بچووک نەکەنەوە چونکە سمێنێ بۆ خزمەتگوزاریەکانیش ئەبێ جاری کە بڕژێنەوە سەرجادەکان یعنی ناکرێ ئێمە هەموو ڕۆژێک پەشەوی لە هەرێمەکەی خۆمانە دروست بکەین یەکجارە هاتووەتە پێشەوە و پێویستە کاکە تەواوی داواکاریەکانمان بخەینە ڕوو بەم دەسەڵاتی بگەێنین کە ئێمە مەسەلەی موچە مەسەلەی سەرەکیە لەبەر ئەوەی کە ژیانی هاوڵاتی و مناڵی هاوڵاتی پێوە بەندە بەڵام لەگەڵش یا خزمەتگوزاریەکانیش پێویستە بکرێت پرۆسەی پرسی سیاسی لە هەرێمە پێویستە چارەسەر بکرێت پرۆسی نەوت پێویستە چارەسەر بکرێت گەندەڵەکان پێویستە چارەسەر بکرێن باڵادەستی هێز و بنەماڵە با بڵێن حزبەکان پێویستە چارەسەر بکرێت پێویستە دەسەڵدەستکردنی دەسەڵات بە شێوەیەکی دیموکراتی لە هەرێمان ببرێتە ڕێ پێویستە ئەو پرینسیپانی کە لە سەرەتایە شۆڕشی لە پێناوە لەدایک بوو ئەمڕۆ کە ڕۆژێتی کە جێبەجێ بکرێت گەر هەمووشی ئەوە ڕێکخراون
که بتوانن همو او پرسانی که ایو باسی دکن بتوانن بخنه سر ستیج اوی که است حالی حازل لسر شقا مکان ما مستیانه ما مستا پروردکاری منو یکی که وکو منو صدان و هزارانی وکو ایما با قابیل ایما که پرورده کردن هرو ما مستیانین که پرورده این کردن ایماش امرو ما مستی خلقی ترین دی کواتا کتوانی بیتیان کردهاتی دروس بکن و شورش دروس بکن و او شورش گوری که لبهاری سالی نوصو نو یکا پرپیه بدن و دروستی بکن ای بو نتوانن امرو شورشی که تری کاملایتیش بکن خو ما مستا و خونکار لهمو بارو ظروف یکا خلقین رو بابلن جیل مو یه مو شورشی که کاملایتی و سیاسی و آبوری بونده نو چکانی خویانا بویا امرو که کر جاونه تسر جاده کن پیویسته که خویان دسپلین بکن هر اوانن اتوانن که کاملگا دسپلین بکن اگر بتوانن پرورده بکن کهات اتوانن دسپلینیش بکن بو تا استکر رگیان بونه و مادم چینی بابلین من رایتی چینی خویندوار و چینی ما مستایان و فیر کرکانی کاملگا کمانه کن نیان هشتو لو نوچانه یا کبنه ما مستایان و هاتو نتسر شقا مکن تندو تیجی رو باد کواتا اشتوانن دو خوازه کنی خویند ریج پیبن برو رادیکال تری ببن بوی کار ری پیوانه کن جگور کهان پیب کن خلقی تر هان بند پشتیوانیان بکن چینه کنی تری کاملگا لگلیانه بیت سر جاده کاری کی واب کن که بتواوتی کاملگا بخن سر جاده و قیچه که بخی محل بنو منگرتنیش رابگینن با یعنی من بخوام اگر خوام دیو بو ما مثلا گوم دی بگیره هولی او ما کاری پی یعنی 10000 کسی 20000 کسی بر هولی ری پایتخت آماده بکین بو او بتوانین ریگا قبیله تو بلی هزی پارتی بیت همو زیرفان کانی بهنیت بد باب تو پو برانبر ما مستایا ک قلمی کی بد استویا هزا کی رابگریت تو بلی او اند یعنی کورداتی گشت بیت او استا نزمانی ک خلق برانبر به هولات کانی خو کی داوی موچکی و داوی خدمت گزاری لسکت کانی خو یکات تو با مثلا گلی تو ولانی تمام بروام وای هیچ چیزی که سیاسی تنانه ترکیه با همو این خویوانه تقینه وی جرب جرب که بلام نتوانه توپی لیان لولی تو پکانی آب اشکر علی نیو کامل گینی و دولتی آبیانی عرصه هولات کانی خوب کرد. باشه. تو سرتای برنامه که آمجد با کاملا پولند بندی کرد که روش اصل برشودی کردستان هیا. ام روش دیاره باشه وی که هیا آواناتیه. بلام برای کدش هیا ایو و کسی که لنزیک و اقداری روشی باشوری کردستانن و روزانه لگدانه و تن لسری هیا برای کدش هیا پیکاتی نویه بزوت نوی نویه و الترناتیوی نویه روشی استایا دتوانی او چاره سر بکا یان براستی ام گوشاره که استا هیا هر چی زیاتر بکریه بو سر او پارت سیاسیانه بو ایمل بچاره سری بدن چی ماوتوا بو چاره سری راستی دوی من پیم وای پیان چیزا که هریم شکسته کی سیاسی گوریان دبرم بر بجما و رکانیم بدستی نه بایه ابی بدوی الترناتیف هم کری الترناتیف من بخوام وکو خوام واسی رکم که گوران غلطی کی گوری کرد لوی که بج داری ل حکومت کرد لیکم راجونه او بچوایت حکومت و اگر با بابلین با اپوزیسیونی به معیت و است که خوانی هم او ناراضی نبود که لسر جدیه استش تردی خوانی ناراضی کنه بلام کاتیکا کبوبه به شکل پروسه سیاسی لهریما او مثلا لکاتیکا خلق اینالان بر لبر بی موچی لبر بی کارباوی لبر بی اوی لبر او ظروف سیاسی ابو ریک لهریما هيا وزیرکی گوران تابلو ایبر بو سره کی حوم جامعه سیاسی اکر ک امریکا بوله گورتین گرفتکانی او بزوت نوایا کلمی شی سیاسی خویا کردین ابو جامعه سیاسی حکومت کاتیکا او حفی خاونی شی لکانی حفی شوبات بو کدش به هزه سیاسی کانی اوانی که گندل کاربون لا منظوری شورشی حفی شباده بویا ابوایا ام بزوت نوایا زور باوریای مامالی بکرده کاتی که من ام قصه ای که مبسته کم زیادت لوایا که الترناتیف دروز ببیه مبستم اویا که ام هزانه ابی پیاتشو نوایا که تواواتی به دسپلینی خویانا بکن لماوی ام یک دو ساله که کابینه حکمتی کابینه حوتمی حکمتی هریمیان دروس کرد و به هویوانی حکمتی بن کفروانی شان دروس کرد و یا او تا ابی پیاتونوی کی تو بد سپلینه کن یا نبکن یا خود او تا هزی کی تر ابی دروس به بیه کجی امام بگیرد او چون که بمشی و دانستان و بم خو پولین کردن با وی که بی حال وستی بن ورن بنام بر با او خم و خلقی که لسر جاده کنه با وی که هزی یک بتنها که خوانی بسپیان کرسی ناتوانی ولام دروی شقام بیاد چون که اویل دواج را کاملاً گرفتی دروس کرد و آخره او کو باسم کرد. کوانتا ابی الترناتیف یک دروس ببی که ام الترناتیف بتوانی ولامی کی دروستی پی بی بو شقام. جا او الترناتیف ایتر لناو جمعور خوی و دروس تبیه
لو كانت هذه الدروس تبعك انتخابات كتير ممزوانة برياري ليريت وانتخابات بيش وقت تكري ياخد هندق لم هزانة بتاعتي برياري اواين كتير بجداري لحكومتنا كانوا ببنوا بأوبوسيونو مثلا جماعر بقرنا خواه بله باشا برس فيان مزيد فرج نسر ولي كولر زوزور سپاس بو بجداري كبنا لبروغرامي امشوي انالي زوزور سپاس بو بلداني هجاشكا تا اسلا قلمان بون هتا برنامه و هتا دي داري كي ديكا هرشال دو سرفرازو عزاد بشي